سڵاو قوتابیانی خۆشەویست، من مامۆستا هاوکار، مامۆستای بیرکاری لە ئامادەیی لێڤەری ناحکومی. لە وانەیەکی تر لەگەڵتان دەبم، ئەویش وانەی پێنجەمە لە بەشی دووەم، شیکارکردنی سیستەمی هاوکێشەکان بە ڕوونکردنەوەی. پێشتر چەند وانەیەک ماکوانەکانی پێشتر شیکاری هاوکێشەی سیستەمی هێڵی دوو هاوکێشەیی کە سیستەمەشی دەدا بە شیکارمان دەکرد بە لە جیاتی دانان یاخود بە لابردن. ئەو جارە شیکارکردنی سیستەمی هاوکێشە هێڵییەکان بە ڕوونکردنەوەی، واتە بە ڕسم. بۆ شیکارکردنی سیستەمێکی دوو هاوکێشەیی هێڵی بە ڕوونکردنەوەی لەم سێ بارەتە زیاتر تێناپەڕی. ئەو سێ شکلت دەکاتە تۆ سیستەمێکت داتێ کە شیکاری دەکەی بە ڕسم بە ڕوونکردنەوەی ئەم سێ شێوەیە دەردەچیتە. تەمەشاکەن قوتابیان، شێوەی یەکەم ئەگەر هاتوو شیکارت کرد بە ڕوونکردنەوەی، ئەگەر هاتوو بەو شێوەیە شکلە دەرچوو دوو ڕاستە هێلی تەریب، ئەوە پێی دەڵێن سیستەمێکی ستەمە، واتە شیکاری نییە. دووەم ئەگەر هاتوو بەو شێوەیە دوو ڕاستە هێلی جووت بوو دەرچوو لەسەر یەک بوون، ئەوە دەڵێن سیستەمێکی بێ سنوورە، واتە بێ کۆتا شیکاری هەیە، هەروەکو لێرە ئاماژەی پێکردە. دووەمینیان سێیەم دوو ڕاستە یەکتر بڕ، ئەگەر هاتوو ڕوونکردنەوەکە کە شکارمان کە ڕوونکردنەوەکەی بەو شکلە دەرچوو یەکتریان بڕی، ئەوە پێی دەڵێن سیستەمێکی سنووردراو، واتە یەک شیکاری هەیە. دەرێ ئەگەر سیستەمەکە سیستەم بوو ئەوە شیکاری نییە، ئەگەر هاتوو سنووردراو بوو ئەوە تەنها یەک شیکاری هەیە وەکو ئەوەیان، و هەروەها ئەگەر هاتوو سیستەمەکە بێ سنوور بوو وەکو دوو ڕاستە هێلی جووت ئەوە سیستەمێکە ژمارەیش بێ سنوور شیکاری هەیە. دێنە سەر پرسیار، پرسیار کو دێتەوە لەو بابەتەی سیستەمێکت دەداتێ دەڵێ شیکار بکە بەڵام بە ڕوونکردنەوەی، یعنی بە ڕسم. هەر دەست دەکەین ئەلێرا ئەمە پێویستمان بە دۆزین و یەکتربڕینی ستونی و ئاسۆیی دەی بزانین ئایا ئەو دوو هاوکێشە هێڵیە کە سیستەمەی دروست کردیا لە چێندەر تەوەرەی ئاسۆیی و ستونی دەبڕێت. سەرەتا ئەمە چ دەکەین؟ هاوکێشەی یەکەم، هاوکێشەی یەکەم دەینم کە بریتییە لە سێ x کەمی شەش y یەکسانە بە سالب شەش. یەکتربڕینی ستونی و ئاسۆیی دەبینینەوە. یەکتربڕینی ئاسۆیی، ئەگەر بمەوێ یەکتربڕینی ئاسۆیی ببینمەوە ئەوە پێویستە ستونیەکەی بکەمە سفر کە بریتییە لە y. ئاسۆ یعنی x، ئەوە x ە ئەوەشیان y ە. ئەگە بمەوێ ئاسۆی ببینمەوە دەبی x ی بکەین، ئەگە بمەوێ ئاسۆیەکە ببینمەوە دەبی y بکەینە سفر. ئێستا من دەنووسم ئەلێرە y یەکسان دەکەم بە سفر، هاوکێشەکە دێنم لە جێی y سفری دادەنێم دەبێتە سێ x کەمی شەش، لە جێی ئەو y ەی دەنووسم سفر، ئەوە نووسیمان سفر یەکسانە بە سالب شەشەکەی دادەنێمەوە. شەش جارانی سفر یان هەر ژمارەێک جارانی سفر دەکاتەوە سفر، ئەوانی تر هەمووی وەکو خۆی دادەنینەوە. باشە سێ x کەمی سفر هەر شتێک لەگەر سفر کۆکەم بکرێت هەر دەکاتە ئەو شتە، کەواتە دەکاتە سێ x یەکسانە بە سالب شەش. ئێستا دەمەوێت نرخی x ی ببینمەوە. لە بۆ دیتنەوەی نرخی x ی چ دەکەین؟ هەردوو لای هاوکێشەکەی دابەشی سێی دەکەین، دابەش سێ دابەش سێ، کەواتە x یەکسانە شەش دابەش سێ دەکاتە دوو، سالب دابەش موجەب دەکاتە سالب. ئێستا ئەوە ئەو هاوکێشەیە تەوەرەی ئاسۆیی دەبڕێ x ەکە لە چەند؟ لە سالب دووی، ئەوە سالب دوو. ئەو جارە دێین یەکتربڕینی دەڵێن یەکتربڕینی ستونی، یەکتربڕینی ستونی دەبینمەوە. چی دەکەینە سفر؟ ئەگە بمەوێ یەکتربڕینی ستونی ببینمەوە دەبی x ەکەی بکەینە سفر، کەواتە x یەکسان دەکەم بە سفر. ئێ هەر دەستین ئەو هاوکێشەیە کە لە پێشمانە توان ئەمە ئێستا یەکەم جا ئیش لەسەرەوەی دەکەین، x ی دەکەینە سفر، لە جێ ئەو x ەی سفری دادەنێم، لە جێ x ەکەی دەنووسم سفر، ئەوە سفرم دانا لە جێ x ەکەی. باشە ئەوانی تر هەمووی وەک خۆی دەنووسمەوە، سێەکەی دەنووسمەوە، سفرەکەی دامە ناو کەوانەی لەبەرەوەی جارانە بینیان، شەش y یەکسانە بە سالب شەش. هەر ژمارەێک جاران سفر هەر دەکاتە سفر. کەمی شەش y یەکسانە بە سالب شەش. ئێستا ئەمە دەمانەوێ نرخی y ببینینەوە، تەماشا دەکەین سالب شەش لەگەڵ سفر یعنی هیچ، کەواتە سالب شەش یەکسانە بە سالب شەش. هەردوو لای هاوکێشەکەی دابەشی سالب شەش دەکەین، سالب شەش لەگەڵ سالب شەشی دەڕوا، کەواتە y یەکسانە شەش دا بە شەش یەک، سالب دا بە سالب دەکاتە موجەب. کەواتە یەکتربڕینی ستوونیەکەی بریتییە لە لە چەند؟ لە یەک. y دەبڕی ها y یەکسانە بە یعنی y دەبڕی لە یەک. هەستام y ەکە کا یەکی y ئەوە یەکی y یەکی y مان دیاری کرد. ئێ x ەکەش دەبڕی لە سالب دووی ئەویشمان دیاری ئەوە x ئەوە سالب دوو سالب دووشمان دیاری کرد. هەر دەستین ئەو دووە بەیەک دەگەێنین ئەو دوو ڕاستەیە لە بەیەک دەگەێنین. هەردووکمان بەیەک گەیان. ئێستا ماوە یەکتربڕینی ستوونی ئاسۆییمان دیتەوە. ئەو جارە چ دەکەین؟ یەکتربڕینی ستوونی ئاسۆیی چار x کۆ دوو y یەکسانە بە 12 ئەویش دەبینینەوە. چ دەکەین؟ ئێستا ما یەکتربڕینی ستوونی ئاسۆیەکە ئی y مان یەکسانە بە یەک x شمان یەکسانە بە سالب دوو. هەر چ دەکەین؟ ئەو دووی دەنووسم. کەواتە ئیوەمان دیت یەکتربڕینی ستوونی ئاسۆیی x ەکەی دەبڕی لە سالب دوو و هەروها y ەکەش دەبڕی لە یەک. ئەوە یەکەکە ئەوە سالب دووەکە گوتمە هەردووشی بە یەک دەگەیەنین. ئەو هەردووکمان بە یەک گەیان. باش ئێستا دێن ئەو جارە هاوکێشەی دووەم دێنین ڕاستیلی دووەم کە بریتییە لە چار x کۆ دوو y یەکسانە بە 12. هەر دەستن یەکتربڕینی ستونی ئاسۆیی دەبینینەوە. یەکتربڕینی ئاسۆیی یەکتربڕینی ئاسۆیی عین دیتنەوەی لە چێندەر ئاسۆیەکەی دەبڕیتن. باش ئەمەش چ دەکەین؟ لە بۆ ئەوە یەکتربڕینی ئاسۆی بینەوە دەبی چێ بکەینە سفر؟ دائیمەن y ەکە دەکەینە سفر، یعنی لە جێی y ەکەی سفری دانێ. چ دەکەین؟ هەمووی دەنووسینەوە بەس y ەکەی دەکەینە سفر. سفر جارانی هەر ژمارێک هەر دەکاتەوە سفر، ئێرە هیچ نامینێ دەبیتە چار x یەکسانە بە 12. کەواتە لە بۆ دیتنەوەی نرخی x ی هەردوو لە هاوکێشەکەی دابەشی چار دەکەین. کەواتە x یەکسانە 12 دابەشی چار دەکاتە سێ. کەواتە x ەکەی دەبڕی لە سێ. ئەوە سێیەکەمان دەستنیشان کرد. ئەوە سێیەکەشمان دەستنیشان کرد. ئەو جارە دێین یەکتربڕینی ستونی چونکە لەبەرەی ئاسۆیمان دیت یەکتربڕینی ستونی ئەوە ستونەکەیە کو ئەو لە چێندەر ئەوەی دەبڕی ئەگە بمەوێ یەکتربڕینی ستونی ببینمەوە دەبی x ەکەی بکەینە سفر. هەر دەستین x ەکەی دەکەینە سفر، یعنی لە جێی x ەکەی سفری دانێ. ئەو x ەکەیە لە جێوەی دەکەمە سفر. سفر جارانی هەر ژمارەیەک ئەوەندە دەکاتە سفر. چ دەمێنێتەوە؟ دوو y یەکسانە بە 12 دەبیتە دوو y یەکسانە بە 12. لە بۆ ئەوەی y ببینەوە هەردوو لای هاوکێشەکەی دابەش دوو دابەش دوو دەکەین. دوو لەگەڵ دووی کورت دەبتەوە، کەواتە y یەکسانە بە شەش. یەعنی y دەبڕی لە چەند؟ لە شەش. ئەوە y کانی شەش ئەوە شەش، شەشەکەشمان دیاری کرد. هەر ئەو دوو خاڵە بە یەک دەگەێنین بە ڕاست هێلێک لە چەپ لە بۆ ڕاست. تەمەشا دەکەین هەردووکمان بێگەیان ئەو خاڵمان بێگەیان ڕاستێلێک دروست بوو. ئەو دوو ڕاستێلە کە دروست بوو ئایا چ شێوێشی دا؟ دوو ڕاستێلی تەریبە هەتا بڵێن سیستەمەکە ئەستەمە؟ نەخێر، دوو ڕاستێلی یەکتر بڕە. لە چێندەر یەکتریان بڕیە؟ لێر یەکتریان بڕیە. کەواتە مادەم یەکتریان بڕیە سیستەمێکی سنووردارە، واتە شیکارێکی تاقانەی هەیە، یەک شیکاری هەیە. باشە ئەو خاڵە چەندە؟ خاڵی چەند و چەندە؟ لە بەرامبەر x ەکەی دووە، لە بەرامبەر y ەکەش دوو. کەواتە شیکاری ئەو هاوکێشە بە ڕوونکردنەوەی دەکاتە دوو، دوو x ەکەمان دوو y ەکەمان دووە. دێنە سەر پرسیارشکە هەر وەکو ئەوە، بەڵام لەوانەیە سیستەمێکی تر بیتن. دەڵێ بە ڕوونکردنەوەی ئەم سیستەمە شیکار بکە، پاشان پۆلین بکە. تەمەشاکەنە قوتابیان. دیسان بە هەمان شێوە هەر دەستنیس دەکەن ئەو سیستەممان هەیە. یەکەم جار دوو x یەکسانە بە 12 زایدن سێ y دەینم کە دوو x یەکسانە بە 12 زائیدەن سێ y دەینم. یەکتربڕینی ستونی ئاسۆیی دەبینمەوە. یەکتربڕینی یەکتربڕینی ئاسۆیی لەگەر چ دەبینەوە؟ یەکتربڕینی ستونی. باشە لە بۆ دیتنەوەی یەکتربڕینی ئاسۆیی چی دەکەی سفر y دەکەی سفر. ئەگەر تو بتەوێ ئاسۆیەکەی بینەوە کە بریتە لە x دەبی y بکەینە سفر. لە بۆ دیتنەوە یەکتربڕینی ستونی کە ستونی بتەوێ ببینەوە چی دەکەی سفر x ەکەی دەکەیە سفر. یاڵە با دەست بکەین تەماشاکەنە قوتابیان. هەر دەست دەکەین هاوکێشەکە ئەو هاوکێشەکە لە پێشمان چێ دەکەی سفر y لە جێی y دەکەنە سفر. یعنی ئەوانی تر هەمووی وەکو خۆی دەنووسیەوە. دەرێ دوو x یەکسانە بە 12 کۆ سێ جاران سفر هەر سفر. چونکە ئەمە y دەکەنە سفر وەتە دەرێ y یەکسانە بە سفر. دوو x یەکسانە بە 12. لە بۆ دیتنەوەی نرخی x هەردوو لای هاوکێشەکەی دابەشی دووی دەکەین. کەواتە نرخی x یەکسانە بە شەش. یەعنی x ی دەبڕی لە چەند؟ لە شەش. کا x ئەوە x کا شەش ئەوە شەش. شەشەکەمان دیاری کرد. ئەو جارە یەکتربڕینی ستونی چێ دەکەنە سفر؟ x. ئەو جار ئەو x ی دەکەنە سفر. هەمووی دەنووسینەوە بەس لە جێ x ەکە دەکەنە سفر. ئەگەر x ی بکەمە سفر سفر جاران هەر ژمارەیەک ئەوەندە هەموو دەکات سفر. ئێرە دەکات سفر دەێت سفر یەکسانە سفر یەکسانە بە 12 کۆ سێ y. باشە ئێستم دەمێن نرخی y ببینمەوە. هەر دەستن ئەو ژمارانە لا دەبەین. سەرەتا دوازدەکە موزە بە دەستە و لای دەبیتە سالب 12. هەردوو لە هاوکێشەکەی دابەشی سێ دەکەین. سێ لەگە سێ کورت دەبتەوە. کەواتە y یەکسانە 12 دابەش سێ دەبیتە چار سالب دابەش موزە و دەبیتە سالب. یعنی y دەبڕی لە چەند؟ لە سالب چار. ئەوە سالب چار. ئەوە سالب چار. ئەوە بریتە لە خاڵەکان یەکتربڕینی هاوکێشەی یەکەم کە دوو یەکسانە بە 12 زائیدەن سێ y. ئێستا یەکتر هەر یەکتربڕینمان دیتەوە کە بریت y ەکە x یەکسانە بە شەش y ەکە یەکسانە بە سالب چار. x یەکسانە بە شەش x یەکسانە بە شەش y ەکە یەکسانە بە سالب چار. یعنی x ی دەبڕی لە شەش y ش دەبڕی لە سالب چار. ئەوە دیتنەوە یەکتربڕینی ستونی ئاسۆی هاوکێشە یەکەم. ئی دووەم ئەوەی دووەم تەماشاکەنە قوتابیان دەینەم دووەم کە بریتە لە سێ y یەکسانە بە دوو x کەمی شەش. یەکتربڕینی ستونی ئاسۆیی یەکتربڕینی ستونی لەگەڵ یەکتربڕینی ئاسۆیی. باشە لە بۆ دیتنەوە یەکتربڕینی ستونی چی دەکەی سفر؟ x ی دەکەینە سفر چونکە ئەمە دەمانێ y ببینین یەکتربڕینی y ەکەی دەبی x بکەینە سفر. لە بۆ دیتنەوە یەکتربڕینی ئاسۆیی یعنی x ەکە دەبی چی بکەینە سفر؟ y دەبی بکەینە سفر. یاڵا باسین لە جێ x ەکەی ئەو سفری داین دوو جارانی سفر ئێرە هەم دەبتە سفر. چ دەمینێتەوە؟ دەبتە سێ y یەکسانە بە سالب شەش. کەواتە y یەکسانە تەبەن هەردوو لە هاوکێشەکە دابەش سی دەکەی دەبیتە دوو بە سالب. یعنی y دەبڕی لە سالب دوو. ئەویت کە ئەو جارە y دەکەینە سفر هەر دەستن لە جێی y ەکە سفر دادەین. سێ جارانی سفر هەر سفر ئێرە هەم کردە سفر ئەوە سفرەکەم نووسی یەکسانە. باشە دوو x کەمی شەش کو نرخی x ی ببینینەوە هەر دەستین ئەوانە هەموو لا دەبین کە لەگەر x ینە. سەرەتا سالب شەشەکە فڕێدەن ئەو لای دەبیتە موجەب شەش. دوای ئەوە هەردوو لە هاوکێشەکە دابەشی دووی دەکەین. کەواتە نرخی x یەکسانە بە سێ. یەعنی x ی دەبڕی تەوەری ئاسۆی دەبڕی لە چەند؟ لە سێ. ئێستا مە پێشەوەی بێن ئەو دوو خاڵە لەسەر تەوەری پۆتەن دیاری بکەن. ئەو دوو خاڵە. یەکتربڕینی تەوەر یەکتربڕینی ستونی ئاسۆیەکەی هاوکێشەی یەکەم بە یەک دەگەێنین. باشە تەمەشای ئێرە قوتابیان، ئەو دوو ڕاستە هێلا بە یەک دەگەێنین، ئەوە بە یەکمان گەیاند. ئەو جارە چ دەکەین؟ ئێستاوە ڕاستهێل ڕسمی وەی ئیوەمان کرد، ئەو جارە ڕسمی وەی دەکەن. ئێ باشە ئەو دوو یەکتر بنەکەکە وای دەبڕی لە چەند؟ لە سالب دوو. دەچمە سەر تەوەرەی وای، ئەوە تەوەرەکە سالب دوو، ئەوە سالب دوو، ئەوە سالب دووەکەم دیاری کرد. ئەدی ئێکسی لە چەند دەبڕی؟ ئێکسی دەبڕی لە چەند؟ لە سێ. کا ئێکس ئەوە ئێکس، کا سێ ئەوە سێ، ئەویشمان دیاری کرد. هەر دەستین چ دەکەین؟ هەردووکی بە یەک دەگەێنین لە چەپ لە بۆ ڕاست. تەمەشا دەکەین ئەو دوو ڕاستە هێلا شێوە دوو ڕاستە هێلی تەریبن، یەکتر نابڕن، کەواتە سیستەمێکی ئەستەمە، واتە شیکاری نیە، یعنی یەکتری نابڕن. ئەوە بە نزە پرسیاری دووەم. پرسیارەشکەمان هەیە، ئەویش بەڕوونکردنەوەی ئەم سیستەمە شیکار کە پاشان پۆلین بکە. تەمام سیستەمی پێشەوەی پۆلینکردنەکە بریتە لە سیستەمەکە دەڵێن ئەستەمە، واتە شکاری نییە. بزانین ئەلێرە ئەوە چ جۆرێک دەدەستی. دەست پێ دەکەن دیسان یەکتربڕینی ستونی ئاسۆیی ئی چێ دەبینینەوە؟ ئی دوو وای کەمی ئێکس یەکسانە بە سێ. باشە یەکتربڕینی یەکەم جار دەڵێم چێ؟ یەکتربڕینی ئاسۆیی لەگەر یەکتربڕینی ستونی. لە بۆ دیتن یەکتربڕینی ئاسۆیی چێ دەکەینە سفر؟ وای دەکەینە سفر. لە بۆ دیتنەوەی یەکتربڕینی ستونی چێ دەکەینە سفر؟ ئێکسی دەکەینە سفر. دەی با دەست پێکەم قوتابیان، تەمەشە ئێرەکەن قوتابیان، ئەوە لێمان ڕەش بووە. دوو وای کەمی ئێکس یەکسانە بە سێ. یەکتربڕینی ئاسۆی لەگەر یەکتربڕینی ستونی. لەگەر یەکتربڕینی ستونی لە ئاسۆی چێ دەکەنە سفر؟ وای دەکەنە سفر. لە بۆ دیتنەوە یەکتربڕینی ستونی ئێکسی دەکەینە سفر. تەمەشاکەنە قوتابیان چ دەکەین؟ دەمە یەکتر بین ئاسۆی ببینمەوە. باشە هەر دەستم لە جێی ئەو وای سفری دادەنێم. ئەگەر وایەکە بکەینە سفر، دوو جارانی سفر هەر سفر، ئێرە هەم دەتە سفر. چ دەمێنێتەوە؟ سالب ئێکس یەکسانە بە سێ. لە بۆ ئەوەی من خۆم لەو سالبە ڕزگار کەم، دەڵێم ئەو هاوکێشەیە هەمووی جارانی سالبێک. دەتوانین بڵێن نیشانەی هەموویان بگۆڕین، هەردوو ئەو بەر و ئەو بەر. نیشانەوەی بگۆڕە دەبیتە موجەب، نیشانەوەی دەگۆڕی دەبیتە سالب. کەواتە ئێکسەکە ئێکسی دەبری لە سالب سێ، کانی ئێکس ئەوە ئێکس، کا سالب سێ ئەوە سالب سێ، ئەوە سالب سێ. ئەو جا لە بۆ دیتنەوە یەکتربڕینی ستونی، دەمێ یەکتربڕینی ستونی ببینمەوە، ئێکسەکە دەکەنە سفر، ئەو ئێکسەی بکە سفر دەبیتە دوو وای کەمی ئێکسەکە دەبیتە سفر یەکسانە بە سێ، دوو وای یەکسانە بە سێ، چونکە دوو وای کەمی سفر هەر دەکاتەوە دوو وای. ئێستا من دەمەوێت چ ببینمەوە؟ دەمەوێت نرخی وای ببینمەوە. هەردوو لە هاوکێشەکەی دابەش دوو دابەش دوو دەکەین، کەواتە وای یەکسانە بە سێ، سێ لەسەر دوو، سێ لەسەر دوو دابەش دەکەی دەبیتە یەک و نیو. یەعنی یەک و وای لە چێن دەردەبڕی؟ وای دەبڕی لە یەک و نیو. کا وای ئەوە وای یەک و نیو، ئەوەی ئەوە یەک ئەوە دوو، لە بەینی هەردووکیان یەک و نیو هەیە. ئێستەمە ئەو دۆمان بێک ئەو دوو خاڵەمان کردە، ئێستا بەیەکیان دەگەیەنین. ئەوە ئەو دوو خاڵە بەیەک دەگەیەنین. ئەوە ڕسمیەوەمان کرد. ئەو جارە دێن یەکتربڕینی ستونی ئاسۆیی چێ دەبینینەوە؟ هاوکێشەی دووەم کە بریتە لە شەش کۆ دوو ئێکس یەکسانە بە چار وای. چێ دەبینەوە؟ یەکتربڕینی ستونی لەگەڵ یەکتربڕینی ئاسۆیی. لە بۆ دیتنەوە یەکتربڕینی ستونی چێ سفرە؟ ئێکس یەکسان دەکەی بە سفر. لە بۆ ئاسۆیی وای یەکسان دەکەی بە سفر. هەر دەستین چ دەکەین؟ لە جێ هەر ئێکسەکی ئەو سفرەن دەرێ ئێکسی بکە سفر، یعنی ئەوەی دەکەی سفر دوو جاران سفر ئەوەندە دەکاتە سفر، کەواتە دەبتە شەش دەمینێتەوە یەکسانە بە چار وای. لە بۆ دیتنەوەی وای هەردوو لە هاوکێشەکەی دابەشی چار دەکەم. کەواتە y یەکسانە تەبعەن چار لەگە چاری دەڕوا شەش دابەشی چار تەبعەن سادە دەکەی هەردووش لە دابەشی دووی دەکەی دەبیتە سێ بەسەر دوو یەعنی y یەکسانە بە یەک و نیو. لە بۆ دیتنەوەی نرخی یەکتربڕینی ئاسۆی y دەکەینە سفر لە جێی y ەکەی سفر دانێت سفر جارانی هەر ژمارەیەک ئەوەندە دەکاتە سفر کەواتە دەرێن یەکسانە بە سفر ئەوانە هەم دەنووسمەوە دەرێن شەش کۆ دوو x. باشە دەمێ نرخی x ببینمەوە هەر دەستن چ دەکەین ئەو شەشە موجەبە دەستە و لای دەبیتە سالب لە بۆ دیتنەوەی نرخی x ی هەردوو لە هاوکێشەکەی دابەشی دووی دەکەم لۆ چکە جارانی دوو کرایە دوو لەگە دووی دەڕوا کەواتە x یەکسانە بە سالب سێ. تەمەشا دەکەین یەکتربرینی ئاسۆی وەی سالب سێ ئیوەش سالب سێ یعنی دیسان ئێرە دیاری دەکەینەوە و هەروها یەکتربرینی ستونی وە یەک و نیوە ئیوەشیان یەک و نیوە دیسان یەکتربرینی ستونیەکەی وەش دەکاتەوە یەک ئەوجا ئەو دووە دیسان بێک دەگەینمەوە تەمەشا دەکەین دوو ڕاستە هێلی زووتبوو دروست دەبیتن کەواتە سیستەمێکی بێ سنوورە واتە بێ کۆتا شیکاری هەیە. ئەوە پرسیار حەلکردن بە شێوەی ڕوونکردنەوەی لەسەر هەر سێ سیستەمەکە، سیستەمی یەکەم سیستەمی ئەستەم بوو و هەروەها دووەمیشان سنووردا بوو سنووردار کە یەک شیکاری هەیە، سیستەمێکی تریشمان هەبوو ئەویش بێ سنوور واتە بێ کۆتا شیکاری هەیە کە بەو شێوەیە. بە هیوای سوود بۆ ئێوەی خۆشەویست.